بەڵێ سڵاوتان لێبێتن، ئێمە لە گەڕەکی بەختیارین لە چەمی ڕێزان. دیارە هاوڵاتیان و دانیشتوانی ئەم گەڕەکە ناڕازین. لە ئێستادا پرۆژەیەکی شەقامی 30 مەتری لێرانە دروست ئەکرێتن، بەڵام یەکێک لە گەڕەکەکان کەوا چەمی ڕێزانە کۆڵانەکەیان بەهۆی ئەم پرۆژەوە دا ئەخرێ. بۆیە هاوڵاتیانی ئەم گەڕەکە ئەمڕۆ ناڕەزایەتیان دەربڕیوەوە کە بینن بەشێکیان لێرانە کۆبوونەتەوە. ئەوان ناڕازین لەوەی کەوا ڕێگاکەیان بە تەواوی داخرێتن و کە بینن ئەم دیوارە بەرزە لەم گەڕەکە ئەکرێتن ئەبێتە هۆکاری داخستنی گەڕەکەکە بە تەواوی و هاوڵاتیان بۆ هاتوچۆکردن ناتوانن دوای دروستکردنی ئەم ڕێگایە و ئەم دیوارەکە بێتە بەربەست هاتوچۆی پێدا بکەن، بەڵکو پێویستە کاتن بستنە نێو گەڕەکەکانی تر بۆ ئەوەی هاتوچۆیان بکەن. بۆیە ئەمڕۆ ناڕەزایەتیان دەربڕیوە و بەشێکیان لەم گەڕەکە کۆبوونەتەوە. من یەکێک لە هاوڵاتیان وەرەگرم ئەگەر بیتە ئێرە. سڵاوت لێبێتن، ئێوە داواکاری چیتان هەیە؟ پێشەکی بەخێرهاتی کەنالەکان دەکەم، بەخێرن سەرچاوم. وەڵی داواکارین ئەوێ تقریبا ئێمە زیاتر لە 20 سالە دانیشتوی ئەو گەڕەکەین. 20 سالە ئێمە چاوەڕوانی جادەی قیڕەکە تا قیڕن لۆ بێ. ئێستا کە قیڕ هات پار بوو و پێم وایە دوو سال پێش ئێستا هەر یەکی لەمە حوشەن بە بەخانی کەتیە هەیە، گەراجی بە کەتیە هەیە، هەردی بە 4 متر 5 متر بە بەکەتیە، هەر یەکی لەمە کۆمەڵێک تەسحیەن دایە هەتا جادەکە هاتیە. ئەوڕۆ وە دیارە یانەوێ لێرە ئەو پرۆژە سیمەتریە کەن، ینی خریکە کۆلانەکەی داخن، یعنی ئەگەر کۆلانەکەش داخرا زادەی سەرەکیە لۆ گشت گەڕەکە، ینی زیاتر لە 1000 ماری لەسرە، ینی ڕێ مەکتەبەی لەسرە، ڕێ مزگەوتی لەسرە، زیاتر لە 1000 ماری لەسرە. ئاخر داخستنی ئەو گەڕەکەی ئەبیتە هۆکاری ئەوەی ئێمە ینی وەک سزن لێبن، وەک کەمپەچی لێبن بە حقت، ینی ناکرێت. دوایش تە تو فکر بکە بەنزینخانێک لێ لە تەنیشتم، ینی لۆ بەنزینخانەی فەرعی کرای تۆ لۆ زیاتر لە 1000 مار فەرع نەکرای تۆ. پەیوەندیدارەوە سەردانتان کردوون چیتان پێڵن؟ وەڵی هەتا ئێستا من زانیاریم نییە سەردانیان کردبن و بە قرار ئەلاساس قەولە بێن بەدەمانە بن بزانم چیەکەن، بڕیاری چی ئەدەن. ئەجینا بەڕاستی ئەگە ئەو گەڕەکە بژێت دەبی ئێمە چ بکەین؟ ئەگەر ئەو گەڕەکە هاتوو گیرا ئێمە بە ناو گەڕەکانی دیکەدا هاتوچوو بکەین، هاتوچوونش لە ناو گەڕەکان کە فەرعیان زۆر تەسکە احتیمالی بیتە هۆکاری لە ئەوسە هۆکاری ڕووداوی لێ بکەویتەوە، ڕووداوی چۆ لێ بکەویتەوە بەسەر من دایتەوە جاری وێت و کاکە تووشی نەخۆشیە بێ، یعنی بەسەری ئەی ڕۆی ئەو فەرعانەی ڕا ئێستا هاتوچوونیان لەسەرە ئی ئەوەی نییە تو پێدا بڕۆی بەو شێوەی، یعنی جاری تو لەو گەڕەکەی تووشی هەر حادیسێکی بەسەری ئەی ئەڕۆی، یعنی ئەگەر بڕێک بستیت لای دیکە تو نەتوانە بەو شێوەی ئیش بکەی. جا داواکارین لە بەرپرسانی ئەو شارە بەدەمانە بن ئەو ڕێگایان نەگیرێ. خۆشبی زۆر سپاس. مامە گیان ئەگەر بیتە ئێرە قسەمان بۆ بکەیت تا چەندە کاریگەر ئەگەر بیتە ئێرە تا چەندە داخستنی ئەم ڕێگا کاریگەری لەسەر هاوڵاتیانە؟ مامۆستا بیانێ مەسەلە بەفر بکەوی شەختە ببەستی بەخوا یەک بەشە لەو کۆران لێک دێنێ و تێدا وەسە بکەویتەوە خڕی هەموو کۆرانەکان خڕە و هەنە ئەوەندە کۆرانی هاتو چۆی شتێ بکەیت لەگەڵ وەێ هاتێ معناوێ وحساب کەمە فەوتای. بۆ گەڕەکەکەتان داخرێت چیان پێوتن هۆکار؟ وڵی هەر یەک بەشن پێوە نهاتە برێن داخۆ ئێرە هەچ لێ بکەن لۆ چوە لۆ داخستە ئەمێ بەخۆ هاتی نزدادە ڕێ ناگرتیە. چەند هاوڵاتی زەرەرمەند ئەبن؟ چەند هاوڵات لەسەر ئەم گەڕەکە خانوو؟ لە 2000 نەفەری زیاتر زەرەرمەند دەبی. زەرەرمەندیەکە لە چییە؟ ڕێگاکە کە داخرێتن قوتابیان ناتوان بگەنە قوتابخانە؟ سبیانە هاوە دیوارەی مەکتەبێ ئەو ڕێ مەکتەبێ بژینە معناوێ ئەو تەلەبەوە چێنە ڕاست 18 پۆلیە لە چێنە ڕابێتەوە ناو مەکتەبێ چ ڕێی دیکەی نینە. هاتوچۆکردن ڕێگاتان ئەکەوێتە کوێ؟ وەڵا ئەو کۆرۆنا هەیە سەریە ئەویش ئەدەمەتریە دەمەتری لە دەمەترە بە چێ نێداتێ قەلابن پێوێ شۆفەرن پێویستم یانێ ئیشن ئیشوکارن ئەبی وە چێ نێڕابێ. زۆر سپاس دەکەین، زۆر سپاس بۆ وتەکانت. بەڵێ بەگشتی هاوڵاتیانی ئەم گەڕەکە داواکاریەوەیان هەیە کە حکومەت بەدیلیان بۆ ڕێگای بەدیلیان بۆ بکاتن کە ئەم ڕێگا ئەبێتە هۆکاری ئەوەی کە نزیکەی 1000 ماڵ کە لەسەر ئەم ڕێگایان زیانیان بەرەکەوێتن و ئەم ڕێگایان لەسەردا ئاخرێ، ڕێگای بەدیلیان ئەوەیە کە بچنەوە نێو کۆڵانەکانی تر تاوەکو ئەگەنە سەر شەقامی سەرەکی.